گفتوگوی حزب لایەنە لە سیاسیەکانی ئیدارەی راپەڕین لە گەڵ بەرپرسە ئیداریەکانی سنوورەکە بۆ دانانی کارنامەی یادی 26 ساڵەی راپەڕین دەستی پێکرد. هەمووان لێرەن بۆ ئەوەی ڕێگە نەدەن یادی راپەڕین بە حزبی بکرێت. یادی راپەڕین یادێکی گرنگە و بەڕاستی نابێ حکومت ئەوە وەکو دەبینین بەڕاستی پشتگوێخراوە. باسی وەکرا کە ئەم ساڵەکانە بودجێیەکی وای هیچ بودجێیەکی بۆ دانەنراوە، ئێمە هەر خۆمان دەبێ خزمەتی بکەین. بەڕاستی ڕاستە، باسی وەکرا کە بودجەی ساڵانیش کە دانراوە زۆربەی زۆری وەکو پێویست جێی پێ نەگیراوە، بەڵام ئەوەش بەڵگە نیە لەسەر ئەوەی کە بەڕاستی یادی راپەڕین هێندە چۆن دەڵێ بێنرخ بکرێ لە ئاستی سەرەوە وەکو پێویست خزمەتی نەکرێ، وەکو پێویست گرنگی پێ نەدرێ. و باسی ئەومان کرد بەڕاستی کە دەبوو ئەو یادە مادەم هێندە یادێکی گرنگە لە دانیشتنەکەدا باس کرا هەر یادی راپەڕین بوو توانی ئەنفال زەق کاتەوە، توانی چیمیا باران زەق کاتەوە، چونکە گەر یادی راپەڕین نەبایە نەدەتواندرا بەڕاستی ئەو کەیسانەش لە پێشچاوی خەڵک و بەڕاستی چۆن دەڵێ کوردی پێ بە وڵاتان بناسێنرێ. جا مختەسەر بەڕاستی بەداخەوە دەڵێم وەکو ساڵانی تر ئەو یادە شتێکی ڕۆتینیە، تەنها دانانی تازە گوڵینەوە چەند شتێکی ترە لە زیاتی ئەوەی دەبە حکومەتی هەرێمی کوردستان لەو یادەدا کۆمەڵک پرۆژی زۆر گرنگ پێبا بۆ منتیقەکەمان. ئێمە دەبینین لەم منتیقە ئێمەدا کە سنوورێکی گەورە و فراوانە، دەبینین ئێستا حکومەتی هەرێمی کوردستان نەیتوانیوە مەرجی چێلێ بە دەوڵەتی بکات کە لە دەبوایە حکومەتی هەرێمی کوردستان یەکە لە کارگرنگەکانی لەم یادەیە مەرجی چێلی بە نێودەوڵەتی کربایە. و جگەلەوە یادی راپەڕین پێشووتر بەداخەوە دەڵێم ئەوەندەی کە بیلەوە کراوەتەوە کە چۆن لایەنە سیاسیەکان دەستی بەسەردا بگرن و بە حزبی بکەن، ئەوەندە بیلەوە نەکراوەتەوە کە راپەڕین وەکو زانست، وەکو میتۆدی زانست بناسێن. قایمقامی قەزای ڕانیە دەڵێت ئامادەکاری کراوە بۆ یادی راپەڕین و دەژڵێت حیزبەکان مافی خۆیانە یادی راپەڕین بکەنەوە. هاوکات ڕایشی گەیاند ناکۆکیە سیاسیەکان هۆکار بوون بۆ ئەوەی بەرپرسە باڵاکان بەشداری یادی راپەڕین نەکەن. راپەڕین خۆی گەورەیە و بەکەم بەهاتنی کەس و نەهاتنی کەس راپەڕین و شاری ڕانی دەروازی راپەڕین بچووک نابێتەوە. بەدڵنیاییەوە حەزمان دەکرد کە لە ئاستی باڵا لە حکوومەتی هەرێمی کوردستان و لە ئاستی باڵا لە هەموو حیزبە سیاسەکان لەو ڕۆژەدا لێرە ئامادەیان هەوایە، چونکە هەموو ئەو دەستکەوتانی کە ئەمڕۆ هەیە هی بەرهەمەکەی بەرهەمی راپەڕینە. و بەڵام لەوانی ئەوانیش بیانی خۆیان هەبێ، قسەی خۆیان هەبێ کە نەیانتوانی بێت لە دو ساڵی ڕابردوو هیچ کامێکیان ئامادەی ئەو ڕسم و مەراسیمانە بۆ بێ بەشێکی لەوانی پەیوەندی بە قەیرانی سیاسی هەرێمەوە بوو بێ لە ساڵانی ڕابردوو بەشێکی پەیوەست بێ بە قەیرانی داراییەوە. ئەوانیش قسە و وەڵامی خۆیان هەبێ لەسەر ئامادە نەبوونیان. ساڵانە و لە یادی پێنجی سەی ساڵی 1991دا یادی راپەڕین لە ڕانیەی دەروازەوە بەڕێوە دەچێت. بەڕای هاوڵاتیانی ژیادەکان تەنها ڕۆتین و نمایشی بەشێک لە هێزە سیاسیەکان بوون و نەتوانراوە بە ئەندازەی باج و قوربانیدانی ئەو شارە خزمەتیان پێشکەش بکرێت، بەڵکو تەنها گەرمکردنەوەی بەڵێنەکان بووە بەبێ دەرەنجام. ئاراز ڕەسوڵ، کەناڵی ئاسمانی پەیام، ڕانیە.